گرانبوونی نرخی کارتی موبایل و اینترنت هاولاتیانی هەرێمی کوردستانی نیگەران کردووە. گروپی خەمی خەڵکیش لەسەر گرانبوونی کارتی موبایل و اینترنت یاداشێک دەداتە داواکاری گشتی و پەرلەمانی کوردستان و حکومەت. سۆران جەلال بەرپرسی ژووری میدیای تۆڕی خەمی خەڵک لەبارەی یاداشتەکەوە لە لێدوانێکی بۆ پەیام گوتی بەلامانۆ سەیرە بڕیارێکی وا لە کاتێکی ئاوا دەدرێ بێ ئەوە هیچ ڕەچاوی باردۆخی ژیانی هاوڵاتیان بکرێت و چاوەڕوانی ئەومان دەکرد کە هەموو کۆمپانیا و شوێنە بازرگانیەکان ڕەچاوی ژیانی خەڵک و فانی خلق بکن و نرخەکانیان کەم کنە و نەک گرانی بکن. دەشڵێت ئەگەر حکومەت بە زووترین کات کار نەکا بۆ کەمکردنەوە نرخی کارتەکان ئەوە خۆپیشاندان دەکەین. بەرزکردنەوەی ئەو یەکانەی پەیوەندیکردن وەکو کارتی ئینتەرنێت و کارتی مۆبایلەکان کاریەکە و بڕی هەزار دینەر هاتەسەری و غاز و سعری مۆلیدا ئەوانە هەمووی بە پێشێلکاری دەزانین بەڕاستی لە بۆ سەر زروفی ئەمڕۆی کوردستان لەوێ داوا دەکەین لە حکومەتی هەرێم و لە پەرلەمانی کوردستان و لە داواکاری گشتی کە بێنە جواب و بێنە دەنگ ئەگەر نالەوانەیە وەکو ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی ڕێگایتر بگرینە. وەزارەتی گواستنەوە و گەیاندنی هەرێم دەڵێت بڕیاری گرانکردنی نرخی کارتی پڕکردنەوەی باڵانسی مۆبایل پریپەید بڕیاری ئێمە نیە و لە بەغداوە دەرچووە. لای خۆیەوە ئومێد محەممەد وتەبێژی وەزارەتی گواستنەوە و گەیاندن دەڵێت هەرسێ کۆمپانیای هێلی تەلەفۆنی مۆبایل کۆرەک تیلیکۆم و ئاسیا سێڵ و زەین هیچ پەیوەندیان بە وەزارەتی گواستنەوە و گەیاندنی هەرێمی کوردستانەوە نییە و مۆڵەتی کارکردنیان لە حکومەتی عێراقی فیدرال وەرگرتووە. ئەوان بەرپرسن لە ڕێخستنی کاروبارە ئیداری و هونەری و داراییەکانیان. ئاسیا سێڵ و کۆرەک تیلیکۆم و زێن العێراق ئەوانە مۆڵەت پێدراوی سەرتاسەری نەواتە مۆڵەت پێدراوی بەغدانە مۆڵەت پێدراوی وەزارەتی گواستنەوە و گەیاندنی هەرێمی کوردستان نینە. بڕیاری گرانکردنە نەک لە سی ئێم سی دەرچووە یاخود لە وەزارەتی گەیاندنی عێراقی دەرچوو بی لە قانونی موازنەی ساڵی 2015 تەنها موادی غیزایی هەبی وابزانم باقی کەلوپەلەکانی دیکە هەر هەمووی وەکو سەرچاوەیەک بۆ زیادکردنی داهات بۆ بودجەی عێراقی فیدرال بە گوێرەی مادەی 33 لە یاسای بودجەی 2015 عێراقی فیدرال باج خراوەتە سەر کارتی مۆبایل و ئینتەرنێت بە ڕێژەی لە سەدا 20 ئێستاش چووەتە بواری جێبەجێکردنەوە. بە گوێرەی ئەو مادەیە کارتی مۆبایل گران بووە و لە هەرێمیش بڕیارەکە جێبەجێکراوە. ئابوری ناسێکیش دەڵێت بڕیاری زیادکردنی نرخی کارت تەنها لە بەرژۆندی کۆمپانیەکانی پەیوەندی کردنە چونکە ئەو کۆمپانیایانە هیچ پەیوەرەچیان نییە بۆ فرۆشتنی کارت. کێشەکە لێرکاندا ئەوەیە کە ئایا حکومەتی عێراقی چ میکانیزمێک بەکاردێنێتن بۆی بزانێتن کۆمپانیاکی گەیاندن چەند کاردەفرۆشێتن بۆی بە تەواوەتی ئەو پارەیانی بۆ بێتەوە ئەو پارەیە نەچێتە بە باغەڵ و جیرفانی چەند بازرگانێک و ئەگەر کۆمپانیاکی مۆبایل وەربگرین کە کۆمپانیای کۆرەک تیلیکۆمە بە پێ و زانیاریەکە من هەمەسە زیاتر لە 6 ملیۆن بەکارهێنەری هەیە. ئەگەر 6 ملیۆن بەکارهێنەری هەبێتن بۆ یەک مانگ هەر بەکارهێنەرێک مانگانە کارتێکی 10,000 داخل بکاتن کە بە 12,000 دەفرۆشێتەوە 2,000 دینار زیاد وەردەگیرێتن. 2,000 دینار فی 6 ملیۆنێکە دەکاتە 12 ملیار دینار بۆ یەک مانگ. ئەگەر فی 12 مانجیکەی دەکاتە 144 ملیار دینار لە بۆ یەک ساڵ ئەم پارەیە لە خەڵک وەردەگیرێت. ماوەی دوو ساڵە هاوڵاتیان دەست و پەنجیان لەگەڵ قەیرانەکان نەرم کردووە. ڕۆژ بە ڕۆژ قەیرانێکی تازە بەرەوچیان دەگرێت هەر لە قەیرانی ئەمنی و سیاسی و سەربازی و دارایی و سوتەمەنی. تازەترینیان گرانبوونی نرخی غاز و کارتەکانی مۆبایل و ئینتەرنێتە و تا ئێستا هاوڵاتیان ئارامیان گرتووە. بەرگەی هەموو قەیرانەکانیان گرتووە بەڵام وا پێدەچێت ئارامگرتنی هاوڵاتیان گەیشت بێتە خاڵی کۆتایی. چیتر بەرگە نەگرن بڕژێنە سەر شەقامەکان. وەلی سەلیم کەناڵی ئاسمانی پێم هەولێر.